ها ئەم فەرموودانە گەر لەبەر چاوتا بێ شتەکان زۆر جوان بە ڕوونی بینی. سە باسی چی بۆ کردی؟ سەردەمەکە و ئینجا باسی چی بۆ کردی؟ ئەهلەکەی. ئینجا باسی چی بۆ ئەکا؟ حاڵی ئەوانەی کە بە حساب ئیسلام سەرەخەن. فەرموودەیەکی کەی هێناوە لەسەرەوە. وقوله صلی اللە علیە وسلم وستفترق هذه الامە الی 73 فرقە کلها فی النار الا واحدە. فەرموودەی تەفرەقەکەی هێناوە. فەرمووی بێگومان ئەم ئوممەتە ئەبێت بە 73 بەشەوە. بێگومان ئەم ئوممەتە ئەبێت بە 73 بەشەوە. یەعنی ئەم ئوممەتی ئیسلامە ئەبێت بە 73 بەشەوە. ئەم 73 بەشە، ئەم 73 فیرقەیە، سەحابە یەکسەر پرسیارە کامەیان ڕاستە؟ تەبعەن سەحابە خۆی هەر لەگەڵ رسول اللە بووە صلی اللە علیە وسلم، لەسەر ئەو مەنهەجە بووە، لەسەر ئەو ڕێبازە بووە، بەس بۆ پرسیارە ئەکەن بۆی بگەن بە ئێمە، گەر ئێوە گەشتن بە ئەم سەردەمە بزانن ئەو حاڵەتە چۆنە. فەرموون ئەو فرقەی ڕزگاریە بێ و لەسەر حەقە کامەیە؟ فەرمێ هم علی مثل ما انا علیه اليوم واصحابی، فەرمێ ئەوانەن کە لەسەر ئەو مەنهەجەن ئەمڕۆ من و سەحابەکانم لەسەرین. ئەمە سێم فەرموودەیە هێنای بۆمان لەم بابەیە. جا دیقەتی بە ئەوانەی کە لەسەر ئەو مەنهەجەن کە رسول اللە و هاوەڵانی لەسەر بوون، هەر ئەوانەن کە شوێنی ئەو ئوممەتە گومڕایانە ناکەون و هەر غەریبەکانیشن. هەر لەبەرئەوەش غەریبن. وەکو ئەوانی کە شوێن ئوممەتە گومڕاکان ناکەون و هەر لەبەرئەوەش غەریبە بن کە ئەو ئیسلامەی ئەوان مومارەسەیەکەن ئەوەی سەردەمی رسول اللە صلی اللە علیە وسلم و ئەو خەڵکەی تر ئەو ئیسلامە ناناسێ، لێی شێوێنراوە، لێی تێک دراوە. وە ئەمە بە ئایەتیش هاتووە ئەم فەرموودەیە، چونکە ئێستا هەندێک گومڕا سەرلێشێواو هاتوون چونکە خۆیان لە جەماعەتە گومڕاکانن ئەڵێن ئەم فەرموودەیە ضعیفە. چونکە خۆیان ئەگرێتەوە. ئه ئایەتێکیان پێ ئەڵێین بۆ بڵێی بڵێن ئایەتەکەش ضعیفە؟ ئایەتەکە ڕوون و ئاشکرا اللە جل جلاله لە سوڕەی ئەنعامە لە دە وەسیەتەکەیە قل تعالوا اتل ما حرم ربکم علیکم ئەوە دە وەسیەتە ابن مسعود ئەفەرمێ کێ ئەیەوێ دوا وەسیەتەکانی رسول اللە ببینێ صلی اللە علیه وسلم لە قورئانا ئەفەرمێ با ئەو سێ ئایەتە بخوێنێتەوە سێ ئایەتە ئایەتی کۆتایی ئەفەرمێ چی؟ وأن هذا صراطی مستقیما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بکم عن سبیله ذلکم وصاکم به لعلکم تتقون فەرمێ ئەوە ڕێبازە ڕاستەکەی منە ئەوەی کە رسول اللە صلی اللە علیه وسلم لەسەری بووە ئەوەی کە صەحابەکان لەسەری بوون چونکە رسول اللە صلی اللە علیه وسلم پێ فەرمێ چی وانک لعلی هدی مستقیم تۆ لەسەر ڕێگا ڕاستەکەی بە صەحابەش ئەفەرمێ چی رضی اللە عنهم ورضوا عنه اللە جل جلاله لێیان ڕازی بوو بۆ لەبەرئەوەی ڕێگاکەیان ڕاست بووە ئەگونجێ ڕێگاکەیان خراپ بێ و لێیان ڕازی بێ شتی وانیە ئا فەرمی ئەوە ڕێبازەکەمە ئێوە اتبعوه باشە نافەرمێ اسلکوه هەر لەسەری بڕۆن فەرمی اتباعی کەن اتباع ئەزانن چیە بریتیە لە گرتنەبەری ئەو و وازهێنان لە غەیری ئەو بەس اسلکوه یەعنی لەسەری بڕۆن لەسەریشی ڕۆیت و لەسەر غەیری ئەویش ئەڕۆی بەس اتباع یەعنی پێ بە پێ بە شوێن ئەوانەیە کە بڕیویانە تا کۆتایی ئەڕۆی لا نای ئاوڕ بۆ کەس نایتەوە بۆیە دوا فەرمێ چی ولا تتبعوا السبل ئەم ڕێگایە چەندین لق و پۆپی لێ بێتەوە ئەمە سبولەکانە کە ئەمە رسول اللە صلی اللە علیە وسلم بە نەصی فەرموودە شەرحی کردو ابن مسعود فەرمی ئەم ئایەتەی بۆ شەرح کردین بە هێڵکاری عەبدوڵڵای کوڕی مەسعود فەرمی خەتێکی درێژی بۆ کردین ڕێک و ڕاست فەرمی ئەمە صراطی اللە جل جلاله ئێمە لەسەری ڕوین ئەی خەڵکینە لەسەری بڕۆن ئەنجا فەرمی لە تەنشتیەوە کۆمەڵی خەتی دروست کرد لای ڕاستەوە و کۆمەڵی خەتیشی لە لای چەپەوە دروست کرد فەرمووی ئەمانەش ڕێگاکانی گومڕایین لە لای ڕاستەوە و لە لای چەپەوە. فەرمووی ئەم ڕێگا ڕاستە بگرن و بڕۆن، ئاوڕ نەیەنەوە بۆ ئەم دوو ڕێگایەی تر، چونکە هەر یەکەیان، یەعنی لەم لاوە چەند ڕێگات هەیە، لەو لاشەوە چەند ڕێگات هەیە، علی کل سبیل شیطان، هەر یەکەیان شەیتانۆکەیەکی خۆی لەسەرە، یدعون الناس الیه، خەڵک بانگ کەن بۆ لای، و ڕێگاکەش لە کوێ جیا بۆتەوە؟ لە ڕێگا ڕاستەکە. یەعنی بە ناوی چیەوە بانگەکە؟ بە ناوی ئیسلامەوە. هەر یەکە و بە ناوی ئیسلامەوە بانگەکە. هەمووشی لە ئیسلامەکە خۆی جیا بۆتەوە. هەمووشی بە ناوی ئیسلامەوە بانگەکە. هەمووشی ئەڵێ وەرە ڕاستیەکە لای منە جا ئەوەی خۆشە. هەمووی ئەڵێ خۆم حەقەکەم، خۆم دەسەگرم تا بەهەشتەو بم. هەموویان وا ئەڵێن کەچی لە یەکتریش ڕازی نین. کەسیان ئەوی تریان بە بەهەشتی نازانێ. ئەگەر بشڵێ وەڵا من بە بەهەشتی ئەزانم و بە موسڵمانێکی چاکی ئەزانم درۆ ئەکا ئەی بۆ یەک ناگرێ لەگەڵی؟ بۆ یەک ناگرێ لەگەڵی ئەگەر ئەویش بەهەشتیە وەکو خۆی؟ ئەوە درۆ ئەکا. باشە ئەوی کەش وا بەمەڵێ کەواتە هەردووکیان درۆ ئەکەن. ئیتر ئەگەر هەر 72ەکەن هەر 72ەکە درۆ ئەکەن لەگەڵ یەکتریان. جا ئەفەرمێ، نەکەن ئاوڕ بەنەوە بۆ ئەم ڕێگایانە، فتفرق بکم عن سبیله، لاتانەدا لە ڕێگای حەقتان با بەرەو جەهەنەم. حەدیثەکەش ئەفەرمێ، من اجابهم قذفوه فیها، ئەم بانگەوازکارانەی دەرگاکانی جەهەنەم خەڵک بانگ کەن لەم ڕێگایانەوە، هەرکەس وەڵامیان باتەوە قڵپی ئەکەنەوە بەناو جەهەنەم، بۆیە نەکەی وەڵامیان بەیتەوە. ئایەتەکە ئەفەرمێ لە کۆتایا، ذلکم وصاکم به لعلکم تتقون، ئا ئەوە وەسیەتی اللە یە بۆ ئێوە، نایشکێنن لەسەر ئەو ڕێگا ڕاستە بڕۆن، تەقوای اللە بکەن. بۆیە لێرەش ئەفەرمێ چی؟ هەموو ئەو گروپانە کە لا ئەدەن لە جەهەنەمان، وەکو ئایەتەکە. ئه تۆ ناڵێ فەرموودەیە لاوازە، ئەی ئایەتەکە خۆ ئایەتەکە صەحیحە هەر وەکو. بۆ لە جەهەنەمان شەیتانەکان خەڵک بانگ کەن و ئەیانخەنە ناوی کە لەسەر ئەو ڕێگایانە بۆیان دانیشتوون. ئەو جەماعەتی گروپانە. ذلکم وصاکم به لعلکم تتقون لێرەش ئەفەرمێ ئەوەی ڕزگاری بێ ما انا علیه الیوم واصحابی ئەوەی ڕزگاری بێ ئەوەیە کە لەسەر ڕێگا ڕاستەکە بەدوای ئێمەیە بەس ئەوە ڕزگاری بێ ئەوەی کە دوای مەنهەجی رسول اللە کەوتووە ئەو کاتەی کە بەسەر صەحابەکانا پەیڕەوی کردووە بۆیە هەر شتێکە پێ وترا لە قورئان لە سوننەت ویستیان گومڕات کەن بە ئایەتێ بە حەدیثێ تۆ زۆر بە ئاسانی ئەتوانی نەیەڵی گومڕاو کەن بەچی ئادەی ئەو ئایەتە صەحابە وا جێبەجێ کردووە. ئادەی ئەو فەرموودەیە سەحابە وا جێبەجێی کردوو؟ ئەگەر وا جێبەجێی کردبوو بڕۆ بەدوایان. ئەوە ئەوە جێبەجێکردنە ڕاستەکەیە. ئەوە دینە ڕاستەکەیە. ئەگەر وا جێبەجێی نەکردبوو وەری مەگرە لە هەر کەس بێ. درۆکە. من بم ئەم بێ ئەو بێ درۆکە. لای داوە لە ڕێگە ڕاستەکە. ئەوە ئەوێت تەبیعەتی خۆی و مەسڵەحەتی خۆی و شێوازی خۆی لێ بکا بە دین. تۆش وەری مەگرە لێی. بۆیە ئەو فەرموودەیەشی هێنا بۆمان بۆی پێمان بڵێ سەر لەو سەردەمەیە کە ئیسلام غەریبە بێتەوە ئیسلامی حەق لەو سەردەمەیە کە خەڵک شوێن ڕێبازی گاور و جوولەکە ئەکەوێ خەڵکەکەش ئاوای لێ سەردەمەکەش خۆی وایە ئنجا حاڵی موسڵمانانیش بەم شێوەی لێ دێ حاڵی موسڵمانانیش بەم شێوەی لێ دێ کە ئەبن بە 72 گروپەوە تەبعەن 73 گروپەوە ئەو 73 گروپە با بڵێین 73 گروپی ئەسڵین لەوانەیە بن بە چەندین لق و پۆپیشەوە حتا وەهبی کوڕی منەبه فەرمێ 72 گروپ بەس لە شیعەیە هەیە بێ خۆمان چەنی دیابێ بۆیە ئەگونجێ زیاتریش بن ئەگونجێ زیاتر بن و هەر یەکەیان چەندین لق و پەپی لێ بووبێتەوە. فەرمێ فهذه المسألە أجل المسائل فەرمێ ئەم بابەتە گرنگترین بابەتەکانە کە تۆ ئەبێ بیزانی نابێ بێ ئاگا بی لێی. ئەمە گەورەترین و گرنگترین بابەتەکانی دینە کە ئەبێ بیزانی تۆ لە چ سەردەمێکای لەناو کێیا ئەژی و حاڵی موسڵمانان چۆنە. بەو سێ حەدیثە هەمووی بۆ ڕوون بۆتەوە. بۆیە مەڵێ نەمزانیوە. ئەم سێ حەدیثە زۆر بەناوبانگە. لەوانەیە هەر یەکەتان چەندین جار وتبێتتان. تەبعەن من هەرچی دەرس و دەورمێ لەسەر ئەم سێ حەدیثە ئەڕوا. هەمووی ئەوە ئەسڵە تیایە. بەو شێوە لە دەوری ئەسوڕێمەوە شەرح یەکەم و هەرچی بابەتی ترە ئەیبەمەوە بۆ لای ئەوە. بۆیە زۆر لە من گوێتان لێ بووە بە چەندین شێوازی شەرحم کردووە. بەس بۆچی؟ بۆی تۆ بزانی لە چ سەردەمێکا ئەژی، لەناو کێیا ئەژی و حاڵی موسڵمانانیش چۆنە. تێنەکەوی. بۆیە فەرمی ئەمە گەورەترین مەسئەلەیە و بەڕاستی زۆر گرنگە لەمڕۆیا ئەم بابەتە لە هەموو جێگایە باس کرێ بۆ موسڵمانان، بەڵام بەڕاستی ئەم بابەتە لە مەسڵەحەتی زۆر کەسیش هەیە، لە بەرژەوەندی زۆر لایەنەیە، زۆر گروپەیە، زۆر حیزبەیە، زۆر مەلایە، زۆر ئەشخاسەیە، تەنانەت لە بەرژەوەندی زۆر نوێژخوێنیش هەیە، بۆیە قبوڵی ناکا لێت و دەعوە کردن بۆ ئەو ڕێگایە زۆر قورسە لەمڕۆیا، چونکە تۆ ئێستا باسمان کرد ئەو 72 گروپە تۆ یەک دانەی. هاوکێشەکە یەک بە 72ە تۆ یەک کەسی قسە ئەکەی 72 کەس جوێنە پێ دژێ وەستێ تر قورسە یانی بەڕاستی ئەم 72ە سێرەکەی چلی بوختانێ بۆ ئەکا سێرەکەی سی جوێنە پێیە سێرەکەی ئەوی کەشی ئەوانەی ئەوان ئەڵێتەوە ئاوا یاخود چەند دانەیەکی بوختانەکە چەند دانەیەکی جوێنە چەند دانەیەکی سوکایەتیەکە چەند دانەیەکی دەستکاری وتارەیەکە دەرسێکە چیەکە ئەوی کەش پێی تێکەوێ. ئاوا قورسە ئەبێت تەحەمولی کەی جاری وایە شتی واو بۆ دروست ئەکەن هەر بە تەمای خۆ نامێنی.